تا ئێستا یەکێک لە بەڵێنەکانی سەرۆکی حکوومەت کە دامەزراندنی 500 کەسە بۆ هەڵەبجە نەچۆتە بواری جێبەجێکردنەوە. پارێزگاری هەڵەبجە دەڵێ وەگیداری پارێزگا داوای 1000 هەلی دامەزراندنمان کردووە، بەڵام حکوومەت لەم قۆناغەدا تەنیا 500 کەس دادەمەزرێنێت. ئەمە بۆ پارێزگای هەڵەبجەیە. پارێزگای هەڵەبجە دوای 25 مانگ بە ئۆنلاین لیژنەیەک لە وەزارەتی ناوخۆ لینچێک کاتەوە لە هەڵەبجە بە هەزاران دەرچوی کوڕ و کچمان هەیە کە 2013 و 2014 تەخەرۆجی کردووە ئیسە 2024 و 2025، یعنی 10 ساڵە. هەر ئەو عیلمەی خوێندەتی بیری چۆتەوە، ئەبێ دابمەزرێ، ئەبێ خزمەتی خۆی پێ بکا، ئەبێ خێزان پێکەوە بنێ، ئەبێ خزمەتی ماری باوکی بکا، تا کەی ئاوا بەتاڵ بێ. بۆ ئەمە ئێمە داوای 1000 کەسمان کرد لە ئانی ئێستا موافقەتی 500یان کرد. 500 مرۆڤ، 500 کوڕ و کچی هەڵەبجە، شارەزوور، هەورامان، واتە ئەوەی ئایدی پارێزگای هەڵەبجەیە لە 25 مانگ بەدواوە بە لینچێکی سەربەخۆ بڵاو بێتەوە و سیڤی تەقدیمە کرێ و لە منافەسە بەر ئەو کەسانەیە کەوێت کە دەرەجەیەک کە پلەیەک کە هەنگاوی لە پێشی چیکەیانەوە. دەرچوانی دانەمەزراوی هەڵەبجەوە خۆیانی وایان بۆ دامەزراندن نەماوە، بەڵام لە ڕێگەی پەیامەوە 5 داواکاری ئاڕاستەی ئیدارەی پارێزگای هەڵەبجە دەکەن کە بەشێکیان خۆی دەبینێتەوە لەوەی پرۆسەی دامەزراندنەکە دادپەروەر بێت و لە دەزوەردانی حیزبی دووریش بێت. لەسەر دامەزراندنی ئەم 500 کەسە بە کورتیەکەی 5 داواکاریمان هەیە. لێرەوە ئەمانەیە وەکو دەرفەتێک بەلایەنی پەیوەندیداری بگەین. یەکەمیان ئەوەیە پەلە بکرێت لە جێبەجێکردنیەم ڕیارە. دووەمیان ئەو خاڵبەندەی کاتی خۆی کە لەسەر داوای خودی پارێزگار دەرچوانی دانەمەزراوە تۆ ڕێکخراوەکان پێشکەشی پارێزگاریان کرد بکرێت بە پێوەر بۆ پرۆسەکە. سێمیان ئەوەیە کە لیژنەیەک دروست بکرێت کە بە شێوەیەک بێ لیژنەکە نوێنەری ئەنجومەنی ڕاژەی تیابێ، نوێنەری پارێزگار و نوێنەری ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی زائیدن نوێنەری دەرچوانی دانەمەزرا. چوارەمیشانەوەی تەنها سنووری ئەم پرۆسە تەنها سنووری پارێزگای هەڵەبجە بگرێتەوە. پێنجەمیشان تەمەن دیاری نەکرێ بە حکمی ڕاگرنی پرۆسەکانی دامەزراندن لە ساڵانی ڕابردووە کە لە ماوەی ڕابردووە بەداخەوە لە کاتی دامەزراندنەکاندا هەوڵ دراوە بە تەسکی حیزبی بەواستە بە خزم خزمێنە هەوڵ بدرێت لە ناو دامەزراوەکانی ئەم شارەدا پسپۆڕەکە دابرێت نەک لە ڕێگای خاڵبەندی و لە ڕێگایەکی دادپەروەرانەوە بێ. ئێمەش وەکو دەرچوانی دانەمەزرا و هیوادارین یعنی بە شێوەیەکی ڕێک و پێک و دوور لە دەستی دارێکی و وەکو وەڵێ تەسکی حیزبی ئەو شتانە ئەنجام بدرێ ئەم دامەزراندنە، چونکە ئەگەر یەکێک بۆ نمونە شیاوی ئەو شوێنە نەبێت ناتوانێت کارەکە بە جوانی ڕاپەڕێن. بەپێی زانیاریەکان فەرمانگە و بەڕێوەبەرایەتی گشتەکانی هەڵەبجە زیاتر لە 7000 فەرمانبەریان پێویستە بۆ پڕکردنەوەی کەموکورتەکانیان. دەرچوانی دانەمەزراویش دەڵێن لە ساڵانی ڕابردوودا پرۆسەی دامەزراندن بە گشتی زیاتر دەستی حیزبی پێوە دیار بووە. ئەم پرۆسەیەش پێویستە دادپەروەرانە بێت. بەیان پەیوەندی کرد بە جەگری پارێزگارەوە و ئەو ڕایگەیاند تا ئێستا لینکی ئەلکترۆنی پرۆسەی دامەزراندنەکە کارانە بوو و هۆکارەکەی نازانن چییە. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.